ئەمە تاکیدمان کردەوە لە سەپەر پێدانی ئەو پەیوەندیانەی کە هەمانبووە باشتری بکەین و بتوانین ئیسفادە لە توانای یەکتری وەربگرین بە تایبەتی خۆتان زان و ئوردن وڵاتێکی زۆر پێشکەوتووە لە ڕووی توانای مرۆییەوە چۆن بتوانن لەو ڕوانگەوە هاوکاری هەرێمی کوردستان بکەن و بە هەمان کاتژدا هەرێمیش خۆتان زانێ هەرێم هەرێمەکەمان هەرێمێکی دەوڵەمەندە هەم بە سربەتی نیشتیمانی و سربەتی تەبیعی و لەگەڵەوەدا وڵاتێکی کشتکاڵی گەورەی نەچۆن بتوانین دەرفەت لەوان وەربگرین هاوکارمان پرۆسەی بانگەشە ڕسمیەکە ڕۆژی نۆی مانگێمە لە کەرکووکەوە دەست پێ دەکەین لە کەرکووکی قوسی کوردستانەوە و وەکو حزب ئێمە دەستمان پێ کردووە بەڵام لەسەر ئاستێکی حزبی کارمان کردووە ئێمە خۆتان دەزانن پرۆسەکە زۆر درو درێژە ئەمە دامان ناوەستی ڕۆژی دوای نۆی نۆ بەرنامەکانمان سرتر و پڕتر بکەینەوە و ئەو کاندانی کە دانش دامان ناوم وەکو هیچ نیشتمانی کوردستان و لیستی هاوپەیمانی کوردستان کە برایانی گۆڕانی تێدا هەیە بتوانین سەریان بخەین بۆ ببنە نوێنەری هاوپەیمانی کوردستان لە ئەنجومەنی نوێنەرانی عێراق.